بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان گەیشتن بە بابەتێکی تر خامسا لە علوم و خصائص القرآن تایبەت زانستەکانی تایبەتمەند بە قورئان کە پێی دەگوترێ الانتصار للقرآن سەرخستن بۆ قورئان. قورئان هەر بەخۆی قورئان کە کەلامی خوای پەروەردگار لە کاتی دابەزیندا منذ نزوله یعنی تووشی چ بووە؟ کەسانێک هەستاون حەمەلاتی تشکیک یعنی هەوڵیاندایە گومان دروست بکەن و تانەی لێ بدەن و ئەو ئوسلوبایانە یان شێوازی شوبوهاتەکانیان یانی گومانەکانی طاعنین یانی ئەوانەی کە تانەیان لێداوە هەوڵیان داوە شێواز چەند شێوازێک تێدا بەکار بێنن بۆیە پەروەردیگاریش یانی وای کردووە کەوا کەسانی ئەهلی علم هەستاون بتوان ئەو ئامانەتە لەسەر شانی خۆیان دابنێن بۆ جوابدانەوە وەڵامدانەوەی ئەو گومانانە و لە ناوبردنی گومانەکان هەڵوشاندنەوەیان. لە زۆر لە مەواقیفەکانیان لە کتابەکانیان ئاماژەیان پێکردووە و زۆر لە معاصرانەش بە هەمان شت هەستاون هەوڵیان داوە تەسیسی ئەو علمە بکەن کە علمێکی سەر بەخۆ بیتن کە علم و پێی دەگوترێ الانتصار للقرآن بەم شێوازەی کەوا بنچینەیان بۆ داناوە و پێناسەیان کردووە و ئەوەی کەوا گرنگە ئاماژەیان پێ کردووە. بۆیە سەبارەت بە چەمکی مەفهوم و علمی الانتصار للقرآن الکریم و موضوعه چەمکی زانستی سەرخستن بۆ قورئانی پیرۆز و بابەتەکانی دەفەرمێ هو علم الذي يبحث في معرفة الشبهات المثارة حول القرآن الكريم ئەو زانستەیە کەوا تێیدا لێکۆڵینەوە دەکرێت لە ناسینی گومانەکان، ئەو گومانانەی کەوا وروژاون دراون سەبارەت بە قورئانی پیرۆز، و هەروەها والرد علیها، چۆن بتوانن وڵامیان بدەنەوە و بە چ وڵامیان بدەنەوە، بالحجة الصحیحە، بە بەڵگەی دروست. ئەوە سەبارەت بە چەمکی الانتصار للقرآن الکریم. ئەما موضوعه، بەڵام بابەتەکانی دیارە ئەوە لە دوو فەرمان بەدەر دەکەویتن، هەروەکو لە پێناسەکەی ئاماژەمان پێ کردووە. یەکەمیان، معرفە الشبهات المثارە حول القرآن الکریم، سەرەتا پێویستە ئەمە شوبهاتەکان، گومانەکان بناسین، بزانین چیە، ئەوانەی کە سەبارەت بە قورئانە گوتراوە، و تحدید اصولها، هەوڵی داین ئەسڵەکە چیە، بنچینەکە لە چێوە سەری هەڵداوە، و محصلتها، و تحصیل چۆن بەدەست هاتووە، بتوانین دیاری کەین، یعنی چۆن لە زمانی ئێستا دەکرێت تەشخیص کردن، دیارکردن. دووەم شت معرفة طریقة الرد علیها بالحجة الصحیحة، بزانین بە چ ڕێگایەک وڵامیان بدەینەوە بەو بەڵگە دروستانە کە بەڵگەی صحیحن ببیان الحق والصواب، کەوا حەق و ڕاستەکەی بەدەر بخەین. ئەوەش بە چۆن دەکرێت بەڕێزان؟ وذلك باتباع منهج النقد العلمی، بتوانین شوێنکەوتووی مەنهەجێکی ڕەخنەگری زانستی، المتصف بالموضوعیە، کەوا ئەو مەنهەجەش دەبێ وەسفکراو بێ بە مەوضوع بابەتیانە، یانی بە شێوەیەکی بابەتیانە وەڵامیان بدەینەوە، الذي يبحث في أساس الشبهة، کە لە ئەساسی شوبهەکە لە چێ سەری هەڵداوە، بەڵام لە هەر هەمووی گرینگتر بەڕێزان مع الالتزام بآداب الحوار، زۆر گرینگە یانی لە کاتی کە حتا وەکو ڕەخنە لەو کەسانەش دەگرین کە گومان بۆ قورئان دروست دەکا، دەبێ بە ئادابی حوار یانی خۆمان پرچەک بکەین، و طرق البحث والمناظرە، و ڕێگاکانی لێکۆڵینەوە و debate کردن لەگەڵیان، چۆن بتوانین debate یان لەگەڵ بکەین یان لەگەڵیان لێکۆڵینەوە بکەین. بەڕێزان نشأة الشبهات، سەرهەڵدانی گومانەکان، حول القرآن والانتصار له، سەبارەت بە قورئان و سەرخستنی قورئان، دیارە ئەو شوبوهاتانە هەر لە سەرەتای دابەزینی قورئانا هەر هەبووە لە سەرەتاوە، لەبەر ئەوەی کوفاری قوڕەیش، بێباوەڕانی قوڕەیش چیان دەگو، ئیدعای ئەوان دەکرد کە دەیانگو قورئان مختلقە، یعنی دروستکراوە، وليس من عند الله، ئەوە لەلایەن پەروەردگار نەهاتۆتە خوارەوە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم. خوای گەورە باسیان دەکا لە سوڕەی فورقان لە ئایەتی 4 و ئایەتی 5 دەفەرمێ وقال الذين كفروا، بێباوەڕەکان وتیان إن هذا إلا إفك مفترى، إلا إفك افتراه، ئەوە تەنها هەڵبەستراوێکی درۆیینە، وأعانه عليه قوم آخرون، و گەلانێکی تریش. یارمەتیان داوە تاوەکو ئەم قورئانەی دروست کردووە، بەڵام پەروەردگار دەفەرموێ فقد جاءوا ظلما وزورا، ئەوانە ستەمێکی گەورەیان کردووە، ئەوانە درۆیەکی گەورەیان کردووە کاتێک کە دەڵێن ئەم قورئانە محەممەد خۆی دروستی کردووە و کەسانێک یارمەتیان داوە. ئینجا باسی وان دەکا وقالوا بێ باوەڕان دەڵێن، اساطیر الاولین اکتتبها، ئەم قورئانە چیڕۆکی اساطیر یانی چیڕۆکی قەدیمی کۆنە کۆنەکانی پێش پێش ئێمەن، اکتتبها، محمد هەوڵی داوە وەری بگریت و و داوای کردووە بنووسرێ بۆی، فهی تملی علیه، هەر خۆی نووسیویەتیەوە، ئینجا بکرە و اصیلا، بەیانیان و ئێواران. جا بەڕێزان ئەوە هەر لە سەرەتای دابەزینی قورئانە پەروەردگار باس دەکاتن کەوا بێ باوەڕان دژایەتی قورئانیان کردووە، یەعنی ئەوەی ئێستا کە کەسانێک پەیدا دەبن دانەوە ڕەخنە بگرن ئەوانە شوێنکەوتووی قوڕەیشن هەر لە بیدایەتەوە چاویان بەم ڕووناکیە هەڵنەهاتووە هەوڵیان داوە ڕێگری بکەن لەم ڕووناکیە. یان لە سوڕەی سەبا لە ئایەتی 43 خوای گەورە دەفەرمێ وإذا تتلى عليهم آياتنا بينات کاتێک ئایەتەکانی ئێمەیان بەسەردا دەخوێنینەوە کە ئایەتەکان ڕوونکەرەوەن قالوا ما هذا إلا رجل دەڵێن ئەوە هیچ نیە تەنها پیاوێکە يريد أن يصدكم عما كان يعبد آباؤكم دەیەوێ ببێتە بەربەستێک لەوەی کە باو باپیرانی ئێوە دەیانپەرستن. وقالوا ما هذا الا افک مفتری وتیان ئەوە هیچ نیە تەنها درۆیەکە و هەڵبەستراوێکە. وقال الذین کفروا للحق بێ باوەڕەکان بە حەق بە قورئانیان وت لما جاءهم کاتێک کە بۆیان هات ان هذا الا سحر مبین فەرمیان وتیان ئەم قورئانە سیحرە تەنها سیحرێکی ئاشکرایە کاریگەری لە خەڵک دەکاتن. یان لە سوڕەی ئەنبیا لە ئایەتی پێنجدا دەفەرموێ بل قالوا اضغاث احلام ئەوە یعنی چەند خەونێکی بێمانایە کە هیچ یعنی تعبیرێکی نییە بل افتراه نەخێر ئەوە محەممەد صلی الله عليه وسلم ئیفتراعنی ئەو دروستی کردووە بل هو شاعر بەوەش نەوەستان گوتیان ئەوە شاعرە فلیأتنا بآیة دە با ئایەتێکمان موعجیزەیەکمان بۆ بینی کما أرسل الأولون هەروەکو چۆن پێغەمبەرانی پێش ئەو بۆیان هاتووە جا لا شک ئەوە شک لەوەدانێ کە پێغەمبەر صلی الله علیه وسلم قورئان کە گەورەترین موعجیزەیە کە لە دەرسی ڕابردوو دەرسانی ڕابردوو باسمان کرد کەوا ئەو موعجیزە باقیە إلى يوم القیامە تاوەکو ڕۆژی قیامەت هەر دەمێنێتن هەروەکو لە مەبحەثەکەی پێشترش باس لەو ڕەددانەمان کرد کە پەروەردگار تەحەدای کردن گوتی وەکو ئەم قورئانە بێنن دواتر بۆی کەم کردنەوە گوتی با دە سوڕەت بیتن دواتر کردی بە سوڕەتێک ئەگەرچی ئەوان ڕاست دەکەن کە ئەم قورئانە کەلامی خوا نیە با بیهێنن، بەڵام نەیانتوانی ئەگەرچی لەو پەڕی بەلاغەت و فەساحەتیشا بەهێز بوون. ئینجا پاش ئەوەی کە ئیسلام برن تەشەنەی کرد و بڵاو بۆوە خەڵکانێک هاتنە ناو ئەو دینە پیرۆزە لە جیاوازی گەلەکان کەسانێک هەبوونە هەوڵی ئەوەیان داوە من اراد هدمه من الداخل بالطعن هەوڵیان داوە بێنە ناو ئیسلام بەڵام لە ناو ئیسلام طعن تانە بدەن لەم دینە فی اصوله والتشکیک فیها شک گومانی بۆ دروست بکەن لا سیما القرآن الکریم و بە تایبەتی لە قورئاندا هەوڵیان دا بەرەوەی قورئان دەستوری ئەم ئاینەیە دەستوری ژیانی هەموو ئیماندارێکە بتوانن لە بنچینەی دین کە قورئانە لەو بدەن خصوصا بعد دخول علم الكلام پاش ئەوەی کە علمی کەلام والفلسفە فەلسەفە داخلی ناو زانستەکانی قورئان بوو کە لە قەڕنی سێمی هیجری سەری هەڵدا هەوڵیان دا کەوا ئەو کاتی کتوبی فەلسەفە کتوبی علمی کەلامیان ترجمە کرد و هینایانە ناو زانستەکان ئەوەش کەوا کاریگەری هەبووە لەسەر ئەوەی کەوا زەنادیقە یان بۆیە دەفەرمێ فقد ظهر فئام من الزنادقە جەماعەتێک لە خەڵک پەیدا بوون ئەوانە فەلاسیفەکان ئەو فیرەقی منحرف ئەوانەی کە لە ڕێگا لایان داوە کە دیعای ئیسلام دەکەن بە درۆ ئەوانە هەوڵیان داوە تەعن بدەن تانە بدەن لەم دینە تانە بدەن لە قورئانی پیرۆز بۆ یشککون فی القرآن گومانیان دروست دەکرد لە قورئان بدعوى تحریفه و تغییره دەیان گوت کە ئەو قورئانە تەحریف کراوە گۆڕانکاری بەسەردا هاتووە و دخول الخلل فیه پچڕانی تێدا هەیە و ذهاب الشیء منه هەندێک شتی لێ ڕۆیشتووە ئەو زیادة امور فیه هەندێک شتی زیادەی تێدایە ئەو تناقض تناقض كثير منه یان تناقض یعنی تێکهەڵچوو هەیە لە ناویدا. ئەو عدم تناسبه یان ناگونجێتن لەگەڵ یەکتر. ئینجا پەروەردگار مەجموعە زانایەکی بەڕێز فانبرا علماء المسلمین کۆمەڵە زانایەکی بەڕێز هەستان وەستان للرد عليهم بۆی وەڵامیان بدەنەوە ونقضها قسەکانیان هەڵبۆشێنەوە وظهرت عدة مؤلفات چەندان نووسینیان تێدا سەری هەڵدا من أهمها لە هەمان بەڕێزان گرنگتر تأویل مشکل مشکل القرآن کە ئیبن قوتەیبەیە کە ساڵی 276 وەفاتی کردیان و هەروەها والانتصار للقرآن کە ئیمامی ئەبو بەکر الباقلانی کە ساڵی 403 وەفاتی کردووە. جا بۆیە ئەم زانایانە هەر لە قەڕنی سێیەم سەیری کەن 276 کەوا هەوڵی دا ئیبن قوتەیبە ڕەحمەتی خوای لێ بێ هەوڵدا لە ژێر ئەو کتابەیە بتوانی ڕەدیان بداتەوە جوابیان بداتەوە و لە قەڕنی پێنجەمیش ئیمامی باقلانی بە هەمان شت هەستاوە تالیفی کردووە ڕەدی ئەو کەسانە بداتەوە کەوا تانە دەدەن لە قورئان وڵامیان بداتەوە بە وڵامێکی زانستی. ومع ضعف المسلمین فی القرون المتأخرە لە پاش ئەوەی کە موسڵمانان لاواز بوون لە لە قەڕنەکانی دواتر کۆتایی و دەسەڵات سەیتەرەت الغرب دەسەڵاتی هێز و هەیمەنەی غەرب ڕۆژئاوا بەڕێز ئەو جارێ چی سەری هەڵدا المستشرقون خۆرهەڵات ناسەکان پەیدا بوون کە مستشرقیان پێ دەگوتن الذين اعتنوا بعلوم المسلمين کە هاتن زۆر گرنگیان بە زانستەکانی موسڵمانان دا، بەڵام بە چ؟ یانی گرنگیان بەوە نەدا کەوا زانستێک ئەو خزمەت بکەن، نەخێر، بهدف اثارە التشکیک فی دینهم، بە ئامانجی بڵاوکردنەوەی گومان لە لەسەر دینی ئیسلام، فظهروا بلبوس النقد العلمی، بە جلوبەرگێکی کەوا خۆیان وەکو ڕەخنەگرێکی زانستی دەردەخست بۆ قورئان. وسودوا مئات الکتب والمقالات فی ذلک، چەندان سەفحە، چەندان لاپەڕیان هەستان نووسینیان لەسەر کرد و لە هەمووشیان لعل من اشهرها تاریخ القرآن کە لە بۆ مستشریقی خۆرهەڵاتناسێکی ئەڵمانیا کە نۆڵدکەی پێ دەگوترێ کە لە ساڵی 1931 مردووە. هەروەها مستشریقێکی مەجەریش کە جۆڵتسهێرە کە لە ژێر ناونیشانی کتابێکی هەیە بە ناوی مذاهب التفسیر الاسلامی کە لە ساڵی 1921 ئەویش مردووە، ئەوانە هەوڵیان داوە لەو کتابانە بێن باسی زانستەکان بکەن نەک خزمەتی زانستی ئیسلامی بکەن، بەڵکو بە پێچەوانەوە بتوانن چەندان گومان یعنی وەکو ژەهر لەناو ئەو کتابانە بڵاو بکەنەوە، دواتریش کەسانی باوەڕ لاواز یان کەسانی کەوا حقد یعنی خراپەیان لەناو دڵدایە بتوانن بەرامبەر ئەم دینە ڕابوەستن. بۆیە چەندان کتوبی تر کە زانایانی بەڕێزی تر دواتر لەو سەردەمانە هەوڵی ئەوەیان دا کە چۆن وەڵامی ئەو تانانە بدەنەوە کەوا تەعنیان کردووە لە قورئان لە ناو کتابەکانی خۆیان ئاماژە پێ بکەن، یەک لەوانە دکتۆر محەمەد عەبدوڵڵا دیڕاز کە ساڵی 1377 هیجری کتێبێکی هەیە بە ناوی النبأ العظیم لە ناو ئەو کتابە چەندان یعنی ئەو گومانانە باس دەکا و ڕەدیان دەداتەوە وەڵامیان دەداتەوە و هەروەها ئیمامی زوڕقانی لە کتابەکەی مناهل العرفان فی علوم القرآن بە هەمان شت کە لە ناو کتابەکەی خۆی بابەتێکی یعنی تایبەتمەند کردووە دیفاع عن القرآن بە ئاه ببورن جارێ لە سەبارەت بە مناهل عرفانەکە لە ناو کتابەکەی خۆی بابێکی خاصی داناوە کەوا ڕەدی ئەو شوبهاتانە باس دەکا و ڕەدیشیان دەداتەوە و هەروەها لەوانی تریش کە دکتۆر عەبدولڕەحمان بەدەوی کتابێکی تایبەتمەند کردووە دفاع عن القرآن دیفاعکردن پشتگیریکردن لە قورئان و ضد منتقدیه پێچەوانەی یان دژی ئەو کەسانەی کەوا ڕەخنەی لێ دەگرن هەروەها شبهات حول القرآن الكريم دکتۆر محەممەد عەمارە ڕەحمەتی خوای لێ بی کە وەفاتی کردووە بە هەمان شت ئەم کتابەی تەئلیف کردووە نووسیوێتی شوبوهاتەکان دەینی و وڵامیان دەداتەوە هەروەها دکتۆر محەممەد عەرەفە کتابێکی نووسیوەیش بە هەمان شت نقض مطاعن في القرآن الكريم هەڵوەشاندنەوەی تانەکان کە لە قورئان دراوە تانەکان دێ باس دەکا و هەڵیان دەوەشێنتەوە و لە دوای ئەوانش دکتۆر عومەر ئیبراهیم ڕەزوان کە کتابێکی داناوە آراء المستشرقین حول القرآن الكريم وتفسيره دراسة ونقد هەستاوە ڕای بۆچوونەکانی خۆرهەڵاتناسەکانی سەبارەت بە قورئان هیناوە تەفسیری کردووە و بەڵام دیراسەوە نەقد دیراسە دەکا و و ڕەخنەش دەگریتن لەو تانانەی کەوا ئەوان باسیان کردووە هەروەها دکتۆر عەبدولموحسین المطيري دعاوى الطاعنين في القرآن الكريم في القرن الرابع عشر تانەی تانە لێدەران یان داوای تانە لێدەران لە قورئانی پیرۆز لە قەڕنی چاردەم بە هەمان شت هەستاوە. توانیویەتی لە کتابەکەی خۆی ئاماژە بە تانەکان بکات و و هەوڵ بداتن بە هەمان شت تانەکان هەڵبوەشێنتەوە. دیارە خوای پەروەردگار لە هەموو سەردەمانێک کۆمەڵە زانایانێکی دروست کردووە ئەوانەی ئامادە کردووە بتوانن ئەم ڕەخنانە بە شێوەیەکی زانستی سەرەتا ڕەخنەکان تانەکان بە جوانی دڕاسە بکەن ئینجا وڵامیان بدرێتەوە بە وڵامێکی زانستی. لەو سەردەمانەی کۆتاییەش لەو سنوات الاخیرە چەند ساڵی دوایەش دیارە کەوا عەلمانیەکان ئەوانەش لە تعریفی عەلمانی دیارە کەوانە دائما هەوڵی ئەوە دەن فصل الدین عن الدولە بیانەوێت دین و دەوڵەت لێک جیا بکەنەوە بڵێن دین ما لله لله هەروەکو قاعدێکی خۆیان هەیە قسێکی خۆیان هەیە دەڵێن ما لله لله وما لقیصر لقیصر ئەوەی ئی خوا بۆ خوایە کە مەبەستی دینەکەی خوا بۆ خوایە و دەسەڵاتیش با بۆ قەیسەر بیتن. بۆیە ئەوانەش هەوڵی ئەوەیان داوە یانی بە سەراحەت کەوا بتوانن هەوڵی ئەوە بدەن کەوا دین پەراوێز بخەن لە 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 سیاسەت دین پەراوێز بخەن لە ڕۆژگاری ئەمڕۆ مسلمانان با با هەموو شتێکیان هەبێ بەڵام با دەوڵەتێکیان نەبێ لەسەر ئەساسی دین نەخێر بە پێچەوانەوە 1400 سار دەوڵەت هەر لەسەر ئەساسی دین هاتووە و هەر لەسەر ئەساسی دینیش دەڕواتن. بۆیە ئەو تەعنانەیان هەموویان وەڵام دراوەتەوە بە شێوەیەکی زانستی، جا ئەو لەو سەردەمەی ئێستا کە کەسانێکی عەلمانی کە سەریان هەڵداوە ئەوانە قوتابی مستەشریقەکان بوون، قوتابی خۆرهەڵاتناسەکان بوون بە داوای چیان دەکرد؟ تطبیق المنهجیات الحدیثە علی القرآن دەیانگۆ کاکە ئێمە دێین ئەو مەنهەجیەتە نوێیەکانەی کە ئێستا سەری هەڵداوە لەسەر قورئانی تەتبیق دەکەین. هەموو قسەی هەموو خەڵک شایانی ئەوەیە ڕەخنەی لێ بگیرێ، دەیانویست هەمان قسە بکەن بڵێن قورئانیش وەکو کەئەنەما قسەی پێغەمبەرە صلی اللە علیه وسلم کەوا شایانی ئەوەیە یانی ئەوەشی ئەوەیە کەوا بتواندرێ مەنهەجیەتی عیلمی لەسەر حەدیثی لەسەر تەتبیق بکرێتن کەوا ڕەخنەی لێ بگیرێ. بە پێچەوانەوە نەیانزانیوە لەبەرئەوەی قورئان کەلامی پەروەردگارە ئیوە نییە کەوا مرۆڤ بە هیچ شێوەیەک ئەگەر قوڕەی شتێکی پێکرابا ئەوان لەو سەردەمی دایان کرد بۆیە وإخضاعه لها بیانێ قورآن بێخنە ژێر ئەو منهجیەتە حەدیثەی کەوا ئەوان دانا وەکو چ کە نصوص البشریە دەیانگەوە نەسی بەشەریەتە قسەی مرۆڤە مادام قسەی مرۆڤە دەکرێتن بە هەمان شت ڕەخنەی لێ بگیرێتن. بۆیە وهو ما عرف بالقراءات المعاصرە للنص الشرعی هەستابوو ناویان لێ نابوو خوێندنەوەی سەردەمیانە بۆ دەقە شەرعیەکان یەک لەوانە کە محەممەد ئەرکۆن نەسر حامد ئەبوو زەید محەممەد شەحرور دیارە ئەو کەسانە هەوڵیان داوە لە ژێر ئەوەی کەوا ئەمە چەند خوێندنەوەیەکی سەردەمیانەیە بۆ دەقە شەرعییەکان بیانەوێ ڕەخنە بگرن، کەچی ئەگەر قوڕەی شتێکی پێکرابا ئەوا ئێستا ئەوانە بەوانە نەدەما. بۆیە زۆر لە زانایان پەروەردگار کە وای کردووە هەوڵیان داوە کتاب بنووسن، تەئلیفات بکەن، ئەو شوبوهات و گومانانە ئاماژە پێ بکەن، بتوانن لە ناوی بەن، هەڵیوەشێننەوە. لەوانە دکتۆر ئەحمەد ئیدریس ئەلتەعان. کتابێکی هەیە بە ناوی العلمانیون والقرآن الکریم تاریخیة النص عەلمانیەکان و قورئانی پیرۆز مێژووی دەق بە هەمان شتەوە ئاماژەی پێ کردو وەڵامی داونەتەوە و هەروەها کتابێکی تر هەیە دکتۆر محەممەد کالۆ کە ئەوەش القراءات المعاصرة للقرآن الكريم في ضوء ضوابط التفسير خوێندنەوەی سەردەمیانەی بۆ قورئان بەڵام لەژێر ڕۆشنایی چێ ضوابطەکانی تەفسیرە یعنی دێ لەژێر تەفسیرە هەڵی دەسەنجێنیتن ژێر قسەی زانایان قسەی وان بەڵکو وەلا وەلا دەندرێتن. بەڕێزان بابەتێکی تر موضوعات الشبهات با بێین بزانین بابەتەکانی ڕەخنە ڕەخنەکان گومانەکانی المثارە للطعن کەوا یعنی باسی دەکەن سەبارەت بە تانە لێنان لە قورئان و ئەبرەزیها لە هەمویان کەوا گرینگتر و ئاشکراترە بەڕێزان دەتوانین لە چەند شوبهەیەک کۆیان بکەینەوە بتوانین ئاماژەیان پێ بکەین. ئەوەش ئەو شوبهاتانەش دیارە هەر لە یعنی دەتوانین برین لە سەرەتا کە تاریخ نزول نزول قورآن یعنی مێژووی هاتنە خوارەوەی قورآن تدوینه نووسینەوەی و نظمه و معانیه نظم و جملەکانی ئوسلوبەکانی مانایەکانی و هەروەها چۆن یمکننا رد المطاعن چۆن بتوانین یعنی وڵامی ئەم تانانە بدەینەوە ڕەدی ئەم تانانە بدەینەوە ئەو گومانانەش دەتوان بیکەین بە چوار بەش ئینجا لەژێر ئەو چوار بەشە فروعاتی تریشی لێ دەبێتەوە یەکەم بابەتی شوبهات کە سەبارەت یعنی وروژێندراوە الشبهات حول مصدر القرآن سەبارەت بە مصدری قورآن ئەم قورآن لە چێن دەرهاتووە من خلال نفي نسبة القرآن. لله تعالی وادعاء انه من تألیف محمد صلی الله علیه وسلم. یەکەم شت ئەوانە دەیانگۆ ئەم قورئانە قسەی پەروەردیگار نییە، بەڵکو ئەوە چییە؟ لە دانانی پێغەمبەرە صلی الله علیه وسلم، پێغەمبەر صلی الله علیه وسلم تألیفی کردووە دایناوە، یان ئەو اخذه من غیره، یان پێغەمبەر صلی الله علیه وسلم ئەم قورئانەی لە غەیری خۆی وەگرتووە. وهذه المطاعن ئەو تانانە هي اول ما وجه الى القرآن هەر لە سەرەتای قورئان دابەزینە ئەم تانانە ئاراستەی قورئان کراوە. خوای گەورە لە سوڕەی فورقان لە ئاەتی 4 و 5 هەروەکو لە پێش ئێستاش باسمان کردووە وقال الذين كفروا کافرەکان بێ باوەڕەکان دەیانوت إن هذا إلا إفك مفتراه إفك افتراه ئەم قورئانە هیچ نییە تەنها درۆیەکە تەنها هەڵبەستراوێکە محمد صلی اللە علیە وسلم کردوویتی، وأعانه علیه قوم آخرون، و گەلانێکی تر یارمەتیان داوە تاوەکو ئەم قورئانەی تەئلیف کردووە و دایناوە، بەڵام پەروەردگار دەفەرموێ فقد جاءوا ظلما وزورا، ئەوە ستەمێکی زۆر گەورەیە، ئەوە درۆیەکی زۆر گەورەیە، چۆن ئەم قسە دەکەن؟ ئینجا لە ئایەتی پێنجا دەفەرموێ، دیسان بێباوەڕەکان دەڵێن، وقالوا اساطیر الاولین اکتتبها فهی تملی علیه، ئەو قورئانە اساطیر چیڕۆکی یعنی سەردەمانی کۆنە، اکتتبها داوای کردو بۆی بنووسرێتن، فهی تملی علیه ئەو چیڕۆکانە لەسەری خوێندراوەتەوە، بۆی خوێندراوەتەوە، بکرة واصیلا بەیانیان و ئێواران. جا بۆیە هەر لە سەرەتای دابەزینی قورئانە قوڕەیش بە هەموو تاقەت و توانای خۆیان، هێزی خۆیان، هەوڵیان ئەوە داوە کەوا تەعن تەعن بدەن، تانە بدەن لەم قورئانە، هەوڵیان داوە ڕەخنەی لێ بگرن، دواتر کە نەیانتانی وەکو ئەم قورئانە بێنن کە پەروەردگار تەحەدای کردن، بۆیە هەوڵیان دا ئەم ڕووناکیەی کەوا هەیە بیکوژێننەوە، نەمینێتن. بۆیە وقد كان الانتصار للقرآن من هذه المطاعن في القرآن نفسه، هەر قورئان بە خۆی دیفاع لە خۆی دەکا، هەر خۆی باسی حەقیقەت و ڕاستیەکەی خۆی دەکاتن، خۆی یانی ئەو ڕەدەی یانی ئەو شوێنەی گرتووە کە وڵامیان بداتەوە ئەو بوختانەی کەوا ئەوان کردوویانەتە سەبارەت بە ئاەتەکان کە قسەیان لەسەر کردووە کە لە ئیعجازی قورئانیش هەروەکو باسمان کرد. ئینجا دواتر ئەو درۆیە مستەشریقەکان خۆرهەڵاتناسەکان هاتوون هەمان ڕەخنەی قوڕەیشیان ڕەددەدا دووبارە کردەوە سەر لە نوێیان داوەتەوە في العصر الحاضر لەو سەردەمە. ئەوان ئەوجارەی چ دەڵێن؟ وزعموا انه مقتبس، ئەم قورئانە وەرگیراوە، من الکتب السابقە، لە کتابەکانی پێش خۆ وەرگیراوە، كالتوراة والانجیل، وان الاسلام دین محرف منها، دینی ئیسلام لەوان وەرگیراوە، ئەوان محرفن کەواتە ئەوەش محرفە، کەواتە هەمان تانەی قوڕەیش کە ئەوان لە کۆنا هەبوون ئەوان هاتن نوێیان کردەوە. بۆیە دەفەرمێ وهذه الشبهە الخطیرە ينتج عنها شب شبهە اخری، دیارە ئەم شوبهەیە، ئەم گومانە گومانی تر تێدا سەر هەڵدەداتن، ئەویش چیە؟ دعاوى عدم قدسیە القرآن، ئەوەیە کە ئەم قورئانە شتێکی پیرۆز نیە، وامکانیە نقده، دەکرێ ڕەخنەی لێ بگیرێ، ومخالفته، یان پێچەوانەی بکەی. ئەوان هەستاون ئەم قسەیان بینا کردوە لەسەر ئەوەی کە گوتیان ئەم قورئانە لە تەورات و ئینجیل وەرگیراوە، وهذا الذی قصده المستشرقون، ئەوەی کە خۆرهەڵاتناسەکان هاتون قەسدیان کردووە مەبەستیان کردووە بەڵام کێ هەستاوە بە کردنی ئەم کارە الذي تولى كبره اذنابهم کلکەکانیان لە عەلمانیەکان ئەوان هەستاون ئەمڕۆ دێن ئەو شوبهات و تانانە سەر لە نوێ دەڵێن کاکە قورئانیش لە بۆ مەقایس لە بۆ قیاسی نەقدی ڕەخنەی دەکرێتن ڕەخنەی لێ بگیرێتن لەبەر ئەوەی ئەوە نصوصی بەشەریە ئەوە لەسەر قسەی خۆیان بەڵام نەخێر نصوصی بەشەری نییە ئەوە کەلامی پەروەردیگارە نەسێکی شەرعی پەروەردیگارە پەروەردگار لە ڕێی جبریل عەلەیه السلام بۆ پێغەمبەری ناردووە صلی الله علیه وسلم و ئەوەش یعنی وڵام گەورەترین وڵام دانەوێ بۆ ئەو مستەشریقانە یان کلکەکانیانە کە عەلمانیەکانن ئێستا. دووەم شت ئەو شوبوهاتانەی سەبارەت حول نقل القرآن، قورئان چۆن نەقل کراوە، چۆن گواستراوەتەوە، من خلال دعوى عدم حفظه، دەلێن قورئان طعن لەوە دەدەن دەلێن حفظ نەکرایە هەمووی، وان القرآن الذي بين أيدينا ليس الذي أنزل على النبي، ئەوە ئەو قورئانە نییە کە بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم هاتووتە خوارەوە، بزعمهم أنه حرف وزيد فيه أو نقص منه، دەڵێن ئەوە تەحریف کراوە، لادراوە، زیاد کراوە، کەم کراوە و ئەوەش دەعوایەکی قەدیمە، یعنی زەنادیقەکان، فیڕەقی مونحەریفەکان. ئەوانە بە هەمان شت ئیتیهامی سەحابەیان دەکرد ڕەزا و ڕەحمەتی خۆیان لەسەر بێ، دەیانگۆ ئەم قورئانە بە نەقلێکی سەحیحە نەهاتووە. هەمان ئەم شوبوهاتانەشیان سەبارەت بە تەئریخی قورئان وەکو بابەتی احرف السبعە، المکی والمدنی، جمع القرآن، رسم العثمانی، قراءات و تواترها و نسخ و زۆر لەو بابەتانەش هەوڵیان داوە ئەو شوبوهاتانە ئەو گومانانە لە ناو خەڵکدا بڵاو بکەنەوە. وجاء المستشرقون في العصر و خۆرهەڵاتناسەکانیش ئێستا هاتوون لەو سەردەمە هەمان ئەو قسانەی کە لە کۆنەوە بە سەحابەی بەڕێز گوتراوە دووبارەی بکەنەوە و ئەو تانانە سەر لە نوێ نوێ کەنەوە بە جلوبەرگێکی تر بە لەژێر ناونیشانی الدراسات المتجردة والنقد الموضوعي المنبنى على البحث والتحلیل وەڵا کاکە ئێستا دیراساتی متجرد هەیە ڕەخنەی گری هەیە ڕەخنەی بابەتی هەیە ئەوانە لەسەر لێکۆڵینەوە و لەسەر شیکردنەوەیە دەکرێت سەر لە نوێ ئەما قورانە بخێنە ژێر ئەو مەنهەجیەتە بەڵام بە ینی ئەو قسە زۆر غەڵەتە قورئان کەلامی خوا ناخرێتە هیچ پێوەرێکی ڕەخنەیی مرۆڤی. وقد انتصر للقرآن علماء الامە زانایانی ئوممە هەر لە کۆنەوە تاوەکو ئێستاش هەوڵیان داوە دیفاعیان لە قورئان کردووە قورئانیان سەرخستووە بەڵام إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون خوای گەورە دەیپارێزی بەڵام بەهۆی چێ ئەو زانا بەڕێزانە و هەوڵیان داوە زانا بەڕێزان ناو کتوبەکانیان کتابی خاصیان تەئلیف کردووە ڕەدیان دایتەوە لە هەمووشیان گرنگتر کە باسمان کردووە الانتصار للقرآن کە ئیمامی باقلانێ کە ساڵی 403 وەفاتی کردووە. سێیەم شوبهە لە شوبهاتەکان بەڕێزان دەڵێن اتهام القرآن بالتناقض في آياته بعضها مع بعض هەندێک ئایەت دژی یەکن ئەوە تانەکەیان ئەوەیە ئەوەش دیارە درۆیەکی هەر قەدیمە هەر لە کۆنەوە لە سەرەتا ئیسلامە قسە هەر کراوە ئەو قسە بە سەحابەی بەڕێز گوتراوە هەمان شت و كلما تقدم الزمن هەر کاتێک زەمەن بڕواتن ئەو جۆرە قسانە و تەساولاتانە دائیمەن کەسانی نەفس نزم کەسانی دڵنەخۆش هەوڵەدەن ئەو شتانە دروست بکەن جارێکی تر و لێرەشدا لە سەبارەت بە علمی مشکل القرآن کە لای وان وایە کە ئەم ئایەتانە لەگەڵ ئەمتانە تێک دەبرژێن یانی تێک گونجانیان لە نێواندانە یان موهم الاختلاف والتناقض و ئەوە وا بە دەردەکەوێت کە اختلافی تێدایە ئەوە لەگەڵ یەک ناگونجێ هەروەکو باسیان دەکەین بۆیە زانایانش بە هەمان شت هەڵساون بەو ئەمانەتە هەڵساون تالیفاتیان کردووە نووسینیان تێدا کردووە لە هەمووشیان بەناوبانگتر و قەدیمتر کە بە ئێمە گەیشتبی تأویل مشکل القرآن کە ئیمامی ئیبن قوتەیبەیە ساڵی 276 وەفاتی کردیە هەوڵی داوە ئەو ئایەتانەی کە ظاهیرەن وا وەدەردەکەوێت کەوا تێک دەپچڕێ یان تێک ناگونجێتن وڵامی داوەتەوە. چوارەم شوبهە بەڕێزان کەوا دەیکەن اتهام القرآن بمعارضة الحقائق التأریخیە والکونیە دەڵێن ئەم قورئانە دژیەکە لەگەر ڕاستەقینەکانی مێژووی و کەونی. ئەوەش بە هەمان شت شوبهەیەکی قەدیمە بەڕێزان نوێ نییە. هەر لە عەسری نوبوە هەمان ئەو قسە کراوە. یانی ئەوانە تەنها دێن شتی کۆن نوێ دەکەنەوە. ئەو حەدیثی مغیرەی کوڕی شوعبە ڕەزای خوای لێ بێ میثالێکی زۆر زۆر ڕوون و ئاشکرایە کە کاتێک چووە نەجران، نەجران دیارە لەوێ کەسانی یانی نەسرانی لێ بوون. سئل پرسیاریان لێ کرد انکم تقرؤون یا اخت هارون باشە ئێوە لە سوڕەی مەریەم دەفەرموون یا اخت هارون مەبەست پێ چێ مەریەمە سەلامی خوای لێ بێ ئێ مەریەمە دایکی عیسا عەلەیهی سەلام بە چەند قەڕن دوای موسا عەلەیهی سەلام بووە ئێ هارونیش برای چێ برای موسایە ئێ باشە بۆ دەرێ یا اخت هارون خۆ مەریەم خوشکی موسا نەبووە عەلەیهی سەلام لەبەر ئەوەی ئەوانە زۆر لێک دوورن لە ڕووی زەمەنی تاریخیە حەقائقی تاریخیە و موسا قبل عیسا بکذا وکذا موسا پێش عیسا بوو بە چەندان ساڵ چەندان قەرن مغیرە ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ فلما قدمت على رسول الله صلى الله عليه وسلم پاشان کە گەڕام و مدینە چمە لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم سألته عن ذلك پرسیارم لێ کرد فقال پێغەمبەری خوا وڵامی ئەم شوبهەی دایەوە تۆ ئەم کاتی فقال انهم كانوا يسمون بانبيائهم والصالحين قبلهم ئەوان کەسەکانی خۆیان پیاو چاکەکانی خۆیان ناو لێدەنا بە پیاو چاکەکان و پێغەمبەرانی پێش خۆیان. دەرێ یا اخت هارون یەعنی یا شبیهە هارون فی العبادە ئەی ئەو کەسەی بە هارون دەچێ وەکو چ لە عیبادەت کردنیدا ئەگەرچی قیلیشمان هەیە دەڵێن. مەڕیەمە سەلامی خوای لێبی برایەکی هەبوو ناوی هاڕون ئەوە لە کتوبی تەفسیرە ئاماژەی پێکراوە و قسەی تریش هەیە باس کراوە بەڵام لێرە کە دەری یا ئوختە هاڕون یعنی یا ئوختە هاڕونە فی العبادەتی وەکو عیبادەتە وابووە ئینجا ئەو تەعنانە مستشریقەکان دائیمەن کلکەکانیشان لە عەلمانیەکانی ئێستا بە لە ژێر پەردەیەکی موسڵمانانە وا خۆ بەدەر دەخەن لە سەرەتا کەسانی ڕووناکبیرن کەسانی کەسانی شارەزان لە دین کەچی ئیدعای ئیسلام و ئیمانیش دەکەن بەڵام هەمان ئەم قسەی ئەوان دێن لێ دەدەنەوە هەمان ئەم شتانە دووبارە دەکەنەوە کەچی لە حەقیقەتاوە هەموو شتی کۆنە دێن نوێی دەکەنەوە و بەتایبەتیش ئەو مکتەشەفاتی حەدیثی کە هەندێک شتی نوێ ئێستا لە ڕووی زانستی و لە ڕووی کەونیەوە بە هەمان شت کە سەری هەڵداوە دێن ئەو شوبهاتە و تەعنانە دەیانەوێت لە قورئان بدەن بەڵام ئاگادار بن ئەو شوبهاتەن ئەو گومانانە وەکو وەکو تەنی داپیرۆسکەیە تەنی داپیرۆسکە ئەگەر فوێکی قەیم لێ بکەیت زۆر بە ئاسانی لە ناو دەچی بۆیە تانەکانیشان ئەو هەلاوازە بەڵام دەبێ خەڵکی مسلمان بزانیتن سەبارەت بەو تانانە دائیمەن بگەڕێەوە بۆ ئینسانی تەخەسوس جێ لە تەخەسوس بگرە هەموو ئەوانەی دەڵێن لە مشەککین لەو کەسانێک کە گومان دروست دەکەن قسەکانیان ڕاست نییە بۆیە گەر کەمێک سەبر بگرن گوێ لە زانایانی بەڕێزی خۆمان بگرن لە زانایانی پسپۆڕ زۆر بە ئاسانی وڵامیان دراوەتەوە بۆیە کاتێک کە سەیریان دەکەی فأتوا بنيانهم من القواعد فتهاوت أركانها یعنی تساقط ڕوکنەکانیان هەر هەموو هەڵدەوەشێتەوە وەکو ئەوەی وایە کە کل تفا كتهافت الفراش في النار چۆن پەپولە خۆی دەخاتە ناو ئاگر هیچی نیە ئەوانە هیچیان نیە بۆیە خوای گەورە لە سوڕەی صەفا لە ئایەتی 80 دەفەرموێ یریدون لیطفئوا نور اللە بافواههم ئەوانە دەیانهەوێ ڕووناکی پەروەردگار بە فووی خۆیان بیکوژێننەوە بەڵام واللە متم نوره متم لێرە ئیسمە ئیسمیش بەهێزترە لە فعل بۆیە پەروەردگار نوری خۆی هەر بەردەوامی پێدەدا ولو کره الکافرون با کافر و بێ بڕوایەکانیش پێیان ناخۆش بیتن ئەم دینە دینی خودایە ئەم قورئانە کەلامی پەروەردگارە دەشمێنێ تاوەکو ڕۆژی قیامەت وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.